سلاو بەڕێزان، دەمەوێ ئاشناتان بکەم بە بەرنامەیەک یان بەرنامەیەکتان پێبناسێنم کە ناوی مایکرۆسۆفت ترانسلەیتەرە، واتە وەرگێڕی مایکرۆسۆفت. ئەم بەرنامە بەرنامەیەکی خۆڕاییە کە نزیکەی زیاتر لە 60 زمانی جیهانی تێدایە، دەتوانی وەرگێڕانیان پێ بکەیت. ئەوەی مای خۆشحاڵیە و من ئەمەوێ ئاماژەی پێبکەم ئەوەیە کە زمانی کوردی ناوەندی یەکێکە لەو زمانانەی کە لە ناوەند بەرنامەدا بوونی هەیە و چالاکە، واتا تۆ دەتوانی زمانی کوردی وەرگێڕان بکەی، واتا لە زمانی کوردی وەرگێڕان بکەی بۆ نزیکەی 60 زمان. وە لێرەش دەوە دەمەوێ فێرکاری چۆنێتی بەکارهێنانی ئەم بەرنامەتان پێ ئاشنا بکەم و پێتان بڵێم کە چۆن دەتوانن بەکاری بێن و چۆن دەتوانن وەرگێڕانی پێ بکەن لە زمانی کوردیەوە بۆ زمانەکانی تر و ئەلبەتە پێچەوانەشەوە لە زمانەکانی ترەوە بۆ زمانی کوردی. ئەم بەرنامەیە بۆ زۆر مەبەست دەتوانی بەکاری بێنی. بۆ نمونە تۆی بەڕێز دەتەوێت سەفەر بکەیت و هەتا گەشت بکەیت بۆ وڵاتێکی تر، بەڵام زمانی ئەو وڵاتە باش نازانیت و باش ناتوانی قسەی پێ بکەیت. لێرەدا دەتوانیم بەرنامەی بەکاربێنی. بۆ نمونە تۆ دەتەوێت بچی بۆ وڵاتی کە زمانەکان ئینگلیزیە، هەر نووسینێک کە تۆ بە کوردی دەینووسی لە بەرامبەردا دەتوانی پێ بکەی بە ئینگلیزی و بە پێچەوانەشەوە بە ئینگلیزی دەینووسی بۆ بکا بە کوردی، و بۆ نمونە بۆ ئەڵمانی، بۆ نمونە بۆ چاینا، بۆ نمونە بۆ تورکیا، بۆ ئێران. هەر زمانێک لەو زمانانە کە تۆ دەتەوێت پێی وەرگێڕان بکەی لەم ڕێگەم بەرنامەیەوە دەتوانی کار و وەرگێڕانەکانی خۆت ئەنجام بدەیت. لێرەش کۆمەڵێک ڕێنمایی هەیە ئەمەوێ فێرکاریەکەی بۆ بەڕێزتان ئاشنا بکەم. بۆ نمونە پێشەوەی بچینە سەر ئیشی وەرگێڕانەکان واتا ئیشی نووسین و تا وەرگێڕانەکان، لێرەدا ئەمەوێ ئاماژە بووم کتێبە بکەم، باشە؟ کە لە خوارەوە ئاماژەی پێکراوە. تۆ پەنجێک لەسەر ئەمەدا دەگریت، لێرەدا کۆمەڵێک بەرنامە کۆمەڵێک بابەتی گرنگی تێدایە. بۆ نمونە لێرە نووسراوە ئیسێنشیاڵ، کۆمەڵێک وشەی سەرەتایی تێدایە، دەتوانی وەرگێڕانەکانی بۆ بکەی. بۆ نمونە تۆ لێرە نووسراوە ئێکسکیوز می، باشە؟ ئێکسکیوز میەکی تۆ لێرەدا کە تەختە کلیل هەیە، تەختە کلیلەکە دەکەیتەوە ببورن. ئێکسکیوز می لێرەدا تەختە کلیلەکە دەکەیتەوە. ئێستا ئەمە بۆ جێرمەنی، واتە لە ئینگلیشەوە بۆ جێرمەنی وەرگێڕانی بۆ کردووی. بۆ نمونە ئەتەوێ ئەمە ئێکسکیوز میە لە ئینگلیشەوە بگۆڕی بۆ کوردی، باشە؟ ئەمەی کە سەهمێک لە تەنیشتی جێرمەنیەکەوەیە، پەنجەی لەسەردا دەگرین، کوردیش سێنترال هەڵدەبژێرین. ئێکسکیوز میەکەی کرد بە کوردی، واتە ببوورە. وە زۆر وشەی سەرەتایی تری تێدایە، دەتوانی تۆ بەکاریان بهێنی. وا لێرەش کۆمەڵێک دەستەواژی گرنگی تری هەیە، بۆ نمونە لە ڕووی ئیمەرجەنسیەوە، لە ڕووی هێڵسەوە، تەندروستی و لە ڕووی تەکنۆلۆجیاوە و ژمارە و نەمبەر و خواردن و لە ڕووی گەشتکردن و ئەوانەوە. کۆمەڵێک وشەی باو بەکارهێنراوی تێدایە، دەتوانیت ئەمانە بۆ خۆت وەرگێڕان بکەی بە شێوازێکی ڕێکوپێک و ڕێگەی کشە بوو ئەوەی بتوانی فێری زمانی بیانی بیوە، فێری ئەو زمانە بی کە خۆت ئەتەوێت. لێرەدا دەچینە دواوە، دێنەسەر بەرنامە دێنەسەر. بۆ نمونە گەرمانی وەرگێڕان بکەین، دەبێت پەنجە لەسەر ئەم تەختە کلیلەدا بنین، واتە ئەم کیبۆردە. پەنجەیەکی لەسەردا دەگرین، واتە کلیکێکی دەکەین. اینجا ئەمەوان بۆ دەکرێتەوە. لێرەدا نووسراوە ئینگلیش، ئەگەر ئاماژە بە بکەیت لێرەدا نووسراوە ئینگلیش. ئینگلیش لە تەنیشتی وێ سەهمێکەیە، پاشام سەهمە دەکەینەوە. هەموو زمانانەی تێدایە کە لەناو بەرنامەیەدا چالاکن. من ئەمەوێ ئەو نووسینی کە هێناومە و ئەمەوێ وەرگێڕانی بۆ بکەم ئەو نووسینەکەم ئینگلیزیە بۆ نمونە، یان هەر زمانێکی تر تۆ ئەتەوێت توانی هەڵبژێری. بۆ نمونە من ئینگلیزیم هەڵبژاردووە، ئینگلیش، باشە؟ لە بەرامبەردا ئەتەوێ وەرگێڕان لە ئینگلیشەوە بکەی بۆ چ زمانێک؟ من ئەمەوێ کوردی بێ، واتە لە بەرامبەردا دەبێت چیت هەڵبژێریت؟ کوردیش سێنترال، واتە کوردی ناوەندی. لە تەنیشتێم کوردیش سێنترال ئەوە سەهمێکەیە، پەنجەی لەسەردا دەگرین، زمانەکانت بۆ دەکاتەوە. ئەم هەموو زمانانەیە کە تۆ دەتەوێت وەرگێڕانی بۆ بکەی، باشە؟ من لێرەدا چی هەڵدەبژێرم؟ کوردیش سێنترال هەڵدەبژێرم.
ئەمەی وەرگێڕانەکانی خۆم پێ بکەم. ئێستا دەمەوێت شتێک بنووسم لە ئینگلیزیەوە واتە لە ئینگلیشەوە بۆ کوردی وەرگێڕانەمە بکە. دێنە سەرم لەسەرەوە ئاماژەی پێکراوە نووسراوە ستارت تایپینگ. لەسەر ستارت تایپینگ پەنجەیەکدا دەگرین کلیکێک دەکەین. بۆ نمونە دەتەوێت بنووسی چی؟ دەمەوێت بنووسم های هاو ئار یو واتە سڵاو چۆنی. باشە سڵاو چۆنی ئۆتۆماتیکی واتە ڕاستە و خۆ وەرگێڕانەکەت بۆ دەکات بەو زمانەی کە ئەتەوێ من لەسەرەوە نووسیومە های هاو ئار یو سڵاو چۆنی ئای ئەم فاین تانکیو ئای ئەم فاین تانکیو باشم سوپاس ئای ئەم فاین تانکیو باشم سپاس سلاو چونی های هاو ار یو آی ام فاین تانک یو باشم سپاس واتە تۆ لەسەرەوە هەر شتێک بە ئینگلیزی دەینووسیت ڕاستەوخۆ لە خوارەوە وەرگێڕانەکەت بۆ دەکات بەو زمانەی کە خۆت هەڵت بژاردووە بۆ نمونە ئێمە کوردیمان هەڵبژاردووە لەسەرەوە ئەمما نووسیوە ڕاستەوخۆ لە خوارەوە وەرگێڕانەکەمان بۆ دەکات بە کوردی بە شێوازێکی ڕێکوپێک و ئەگەر ئەتەوێ بجاری وایە تۆ لەگەڵ کەسێکی بیانی قسە دەکەی بۆ نە بە چاتە بە مەسنجەرە بە ڤایبەرە بە هەر شتێکی ترە ئەو بە ئینگلیزی بۆ تۆ دەنووسێ تۆ ناتوانی ئۆتۆماتیکی واتە ڕاستەوخۆ لە چاتەکەوە جای بێیتەوە ئەتوانی ئەم بەرنامەی بکەیتەوە ئەو چی نووسی تۆ لێرەوە بە کوردی دەتوانی بنووسی بۆ نمونە ئێستا من دەمەوێت پێچەوانەی کەمەوە لێرەدام سامەیە پێچەوانی دەکەمەوە ئەو بە ئینگلیزی بۆ تۆ دەنووسێت ئەمە دەسڕینەوە تۆ دەڵێی سڵاو من باشم سوپاس بەڵام دەبێت چی هەڵبژێری فۆنتی کوردی هەڵبژێیت ئاماژەیەک بخوار وەرە سەیرێکی خوارە بکە ئەم فۆنتەمانەیە لە خوارەوە ئینگلیزی کوردی بۆیە تێبینیم کە نابێ ئەم فۆنتی عەرەبی بەکاربێنیت چونکە وەرگێڕانەکان بە شێوازێکی ڕاست و دروست بۆ نایەتە ئەنجام بۆیە باشتر وایە فۆنتی کوردی بەکاربێنیت تەختە کلیلی کوردی بۆ نمونە من دەنووسم سڵاو چۆنیت دەنووسێ چی هەڵو هاوار یو سڵاو چۆنیت هەڵو هاوار یو سڵاو چۆنیت هەڵو هاوار یو باشە من باشم سپاس سیکە ئەگەر تێبینی بکەی لەسەرەوە من بە کوردی نووسیم سڵاو چۆنیت من باشم سپاس ڕاستەوخۆ لە خوارەوە وەرگێڕانەکەت بۆ دەکا بەو زمانەی کە هەڵبژاردووە سەیریکە ئینگلیزیمان هەڵبژاردووە ڕاستەوخۆ چمان بۆ دەکات وەرگێڕانمان بۆ دەکات های هاو ئار یو ئای ئەم فاین تانک یو بۆیە من دەمەوێت ئۆتۆماتیکی ئەم نووسینە کە جوابی ئەو کەسەم یاوەتەوە لە چات ئۆتۆماتیکی بینێرم بۆ چاتەکە واتە کۆپی ناکەم و دیسان بڕۆم بەرنامەی چاتەکە بکەم و پێستی بکەم و بۆی بنێرم ئۆتۆماتیکی لە ڕێگەی بەرنامەکەوە جوابێتەوە ئۆتۆماتیکی نێری بۆ چات ئەویش بەچەر ڕێگەیەک بەم ڕێگێ ئەمەی هەیە ئەم سەهمەمانەیە پاشە ئەمریکا ئاماژەم پێکردووە پەنجەیەکی لەسەردا دەگرین ئەوەمان بۆ دەکات ئەو بەرنامانی کە تۆ بەکاری دێنی بۆ نمونە لە ڕێگەی ڤایبەرەوە قسەی لەگەڵ دەکەی باشە لە ڕێگەی ڤایبەرەوە پەنجەیەک لەسەر ڤایبەر لە ڕێگەی ماسنجەرەوە بۆ نمونە لە ڕێگەی ماسنجەرەوە بۆ نمونە ئەمەی بینێرم بۆ ماسنجەر باشە پەنجەیەک لەسەر ماسنجەردا دەگرم دەمەوێت بینێرم بۆ چیە ناوەکەی دەنووسم باشە من بۆ خۆم دەینێرم بۆ نمونە ناوەکەی خۆم دەنووسم دی ئای وای کەی ئۆ پی ئی ئێڵ ئەی ئێن ئای باشە تیاکۆ پاڵانی سەندیەکەی باشە سەندینەکەم واتە ڕۆشت بە چی ئابزانم ڕۆشت ئەمەلا دەبین سەیرێکی مەسنجەرەکەم دەکەم باشە ئۆتۆماتیکی ئەوەی کە بۆی وەرگێڕاین چی بوو ئەمە بوو های هاو ئار یو ئای ئەم فاین تانک یو واتە ئۆتۆماتیکی تۆ وەرگێڕانەکەی بۆ کردی و ئۆتۆماتیکی ناردی بۆ بەشی ئەو مەسنجەرەی کە تۆ چاتی پێدەکەیت بۆیە شتێکی زۆر گرنگە دەبێت ئاگادار بیت فۆنتی کوردی بەکار بێنە بۆیە تکات لێ دەکەم فۆنتی عەرەبی بەکار مێنە هەتا دەتوانی فۆنتی کوردی بەکار بێنە بۆی بتوانی وەرگێڕانێکی باش و وەرگێڕانێکی ڕێکوپێکت بۆ ئەنجام بدات هیوام وایە
سوودێکی هەبێت بۆ ئەوەی بەڕێز بۆ ئەوەی وەرگێڕانی پێ بکەن. خاڵێکی تری زۆر گرنگ ئەوەیە کۆمەڵێک پرسیار هەیە، ئایا دەکرێت پرسیارەکەەوەی ئایا دەکرێت پارچەیەک نووسین لە شوێنێکەوە کۆپی بکەین و دای بنین وەرگێڕان وەرگێڕانمان بۆ بکات؟ بەڵێ، ئەوەش دەتوانین. ئێستا بۆ نمونە، من نووسینێکم لای خۆم کۆپی کردووە، دێم لە ستار تایپینگ پەنجە دادەنە تا پێستان بۆ دێت، پێستات نووسینەکەت بۆ دێ. باشە، های هاواریو. بۆ نمونە ئەچین لەسەر گۆگڵ. باشە، من ئەمەم لەسەر کەلارێناوە. باشە، تۆ کۆپی دەکەی بۆ نمونە. باشە، کۆپی بچۆرەوە بەرنامەکە، ستار تایپین دەکەین. ئێستا ئەمە کوردیش سێنترالە، دەبێت وریابین پێچەوانەی دەکەینەوە ئینگلیش تو کوردیش. ستارتینگ تایپ دادەگرین، پێستی دەکەینەوە نووسینی کە کۆپیمان کرد. پارچەیەک نووسینە لەسەر شاری کەلار، بۆ نمونە نووسراوە کەلار ئیز دی ئەدمینستریتیڤ سێنتەر ئۆف دی گەرمیان دیستریکت. ئەڵێ کەلار ڕاستەوخۆ وەرگێڕانی بۆ کردووە. کەلار ناوەندی ئیدارەی گەرمیانە کە 140 کیلۆمەتر دەکەوێتە باشووری ڕۆژهەڵاتی سلێمانی. باشە، ئیت ئیز نایس. باشە، ئەوە تا هەموو وەرگێڕانەکەی بۆ کردووی بە شێوازێکی ڕێکوپێک. بۆیە ئەگەر نووسینێکت هەیە، پارچە نووسینت هەیە، دەتوانی کۆپی بکەیت و دایبنی بە شێوازێکی ڕێکوپێک وەرگێڕانت بۆ دەکات. باشە، بۆ هەر زمانێک کە خۆت دەتەوێ. وەخاڵێکی دری گرنگ ئەوەیە کە تۆ ڕەسمت هەیە، بۆنە لە شوێنێک ڕەسمێک دەبینی نووسینی ئینگلیزی لەسرە، بووی بتوانی وەرگێڕانی بکەیت لەلای خۆتەوە. تۆ سکرین شوتێکی لە مۆبایلەکەت داوە تا ڕەسمی دەگری مۆبایلەکەت لێرەدا دینە دواوە. باشە، لەم ڕێگەیەوە، لە ڕێگەی مایکۆنی کامیرەیەوە، ئەو ڕەسمی کە لەنا مۆبایلەکە تایە و بۆ نمونە ئینگلیزی لەسرە، نووسینەکە بە ئینگلیزی نووسراوە یار بە زمانێکی تر، ئەمە هەڵدەبژێرین، ڕەسمەکە هەڵدەبژێرین، دای دەنین ئۆتۆماتیکی وەرگێڕانەکەمان بۆ دەکات بۆ زمانی کە خۆمان دەمانیوە، بۆ نمونە لە ئینگلیزیەوە بۆ کوردی. و هیوادارم سوودێکی هەبوو بێت ئەم بەرنامەیە و ئەم ڤیدیۆیە و لە ڕێگەم فێرکاریەوە سوودێکم گەیاندبێ بە ئێوەی بەڕێز بۆ ئەوەی وەرگێڕانەکانتان بە شێوازێکی ڕێکوپێک ئەنجام بدەن، بۆ ئەوەی چیتر پارە نەدەن بە ئەو قامووسانە، با بڵێن ئەو فەرهەنگانەی کە دەبێت پارە بدەیت بۆ ئەوەی چالاکی بکەیت، بۆ ئەوەی ئیشی وەرگێڕانەکانتی پێ بکەیت. لێرەدا بە خۆڕایی دەتوانی بەرنامەی مایکرۆسۆفت ترانسلیتەر دابەزێنی وەرگێڕانی خۆتی بە شێوازێکی ڕێکوپێک پێ ئەنجام بدەیت. لە کۆتاییدا دەمەوێت ئاماژە بەوە بکەم، دەمەوێت سوپاسی کاک بۆکان بکەم کە هەوڵ و ماندووبوونێکی زۆری یاوە لە پێناو ئەوەی کە زمانی کوردی زیاد بکرێت بۆ مایکرۆسۆفت ترانسلیتەر. لێرەوە من سوپاسی دەکەم، دەستخۆشی لێ دەکەم، دەڵێم ماندوو نەبی، هەر بژیت. و خاڵێکی تری زۆر گرنگ ئەوەیە ئێمە وەکو تیمێکی چالاکی خۆبەخش کە بە سەرپەرشتی کاکبۆکانە، کاکبۆکانی بەڕێز، دەمانەوێت زمانی کوردی ناوەند زیاد بکەین بۆ گوگڵ ترانسلیت. تیمێکی خۆبەخش، تیمێکی زمانزان، دەمانەوێت زمانی کوردی زیاد بکەین بۆ گوگڵ ترانسلیت. گوگڵ ترانسلیت زۆربەی زمانە باوەکانی جیهانی تێدایە و زمانی کوردی هێشتا چالاک نەکراوە، بۆ ئێمە وەکو تیمێکی خۆبەخش کار دەکەین، وەرگێڕان دەکەین، واتا ترانسلیت دەکەین بۆ ئەوەی زمانی کوردی بخرێتە لیستی زمانە جیهانیەکانەوە و زمانی کوردی بە زمانێکی جیهانی بناسرێت و تۆی بەڕێزیش لە هەر کوێیەکی دنیایە بوویت بتوانیت بۆ هەر زمانێکی جیهانی وەرگێڕان بکەی. ئەو کات کە زمانی کوردی چالاک کرا بۆ گوگڵ ترانسلیت، دەتوانی بە شێوازێکی ڕێکوپێک وەرگێڕان بۆ هەر زمانێک بکەی کە دەتەوێت. کارەکان زۆر باش ڕۆشتوون، قۆناغێکی زۆر باش تێپەڕیوە و بە هیوام هەمووانی کە زمانیان باشە بێنە ناو گروپی گوگڵ کراود سۆرس بۆ ئەوەی هاوکار و یارمەتیدەر بن، تەنانەت بە وشەیەکیش بێ وەرگێڕان بکەن بۆ ئەوەی زمانی کوردی ڕۆژێک زووتر بێت بناسرێت و چالاک بکرێت لەسەر گوگڵ ترانسلیت، بۆ ئەوەی سوودێکی زیاتر و زمانی کوردی زیاتر بەرەو پێشتر بچێ و بە ڕێکوپێکی بتوانین وەرگێڕانەکانمانی پێ بکەین بە شێوازێکی ئاسان. دووبارە سوپاسی هەموو لایک دەکەم و سوپاسی تۆی بەڕێز دەکەم.
بۆ ئەوەی سەیریان ڤیدیۆ کرد و سپاست دەکەم دیسان ئەگەر دەینێری بۆ هەر هاوڕێ و دۆستی و کەسێکی نزیکت بۆ ئەوەی ئەویش سوودمەند بێت لەم بەرنامەیە. دیسان سپاسدان دەکەم ماندوو نەبن.